فەرموون دانیشن. بینەرانی ئازیز بۆ ئەمڕۆ لە سەرەتای یارییەکانمان لەو یارییانە دەست پێ دەکەین کە بۆ سەرەتای وانە و ناوەڕاستی وانە و کۆتایی وانە بەکاردێت و دەتوانین لەگەڵ قوتابیە ئازیزەکانمان تاقی بکەینەوە ئەمەش تەنیا بۆ ڕێز وەرگرتن و دووبارە چاڵاک بوونەوەی قوتابیان و ئەکتیڤ بوونیانە. یاریەکی خۆش بکەین؟ کێ حەز دەکا یاریەکی خۆش بکەین؟ زۆر باشە لە یاریەکی زۆر خۆشەوە دەست پێ دەکەین با دەست پێ بکەین کێ زووتر دەستی لەسەر لوتی دانێ دەیباتەوە کێ زووتر ڵایکێک بکات دەیباتەوە کێ زووتر دڵێک دروست کات دەدۆڕێ یەک دوو سێ چوار باشە دەی دیسان کێ زووتر ڵایکێک بکات دەیباتەوە کێ زووتر بیکاتە دوو ڵایک دەیباتەوە کێ زووتر دڵێک دروست کات دەیباتەوە کێ زووتر چاوەکانی دابخا خەوی لێ بکەوێ دەیباتەوە کێ زووتر لە خەوەستێ دەدۆڕێ یەک دوو سێ چوار زۆر باشە ئەمە نمونەی یاریەکە کە مامۆستایان دەتوانن تاقی بکەنەوە و بۆ چاڵاک بوونەوەی قوتابیە لە ناو وانەکەی ئێستا دەڕۆین بۆ یاریەکی تر. هەندێک حاڵەت هەیە کە قوتابی وای لێ دێت حەزی لە خوێندن نەمێنێ و قوتابخانە وەکو زیندانێک ببینێت و نایەوێت لەو شوێنە دابنیشێت و هەمیشە هەوڵی ئەوە دەدا و سەیری کات دەکا بۆی زوو کات بڕوات و بگەڕێتەوە ماڵەوە لەبەر ئەوەی چێژ لەو شوێنە وەرناگرێ. ئێستا ئێمە پێویستیمان بەوەیە کۆمەڵێک وەڵاممان دەست کەوێ، کۆمەڵێک چارەسەرمان دەست کەوێ بۆ ئەم کێشەیە. ئێمە شتێک تاقی دەکەینەوە کە پێی دەڵێن یاری کردن. با بەیەکەوە بڕۆین لەگەڵ قوتابیەکان هەندێک یاری تاقی بکەینەوە و پاشان قسە لەسەر دەکەین. ئێستاش دەست بە یاریەکی تر دەکەین. ناوێکی خۆشم پێ بڵێن. کێ ناوی خۆیم پێ دەڵێ؟ باشە ناوت چییە؟ ڕۆمان. ڕۆمان ئەگەر من دەستم ئاوا بوو هەموومان دەڵێن ڕۆمان ئەگە دەستم بەرز کردەوە ئێوەش دەنگتان بەرز کەنەوە باشە دەی دەستان لەگەڵ من دەستان وا لێکەن ڕۆمان ناوێکی تر خێرا خێرا ئایشە یەڵە یەک دوو سێ ئایشە. زۆر باشە ناوێکی تر خێرا خێرا ژەنیار یەک دوو سێ ژەنیار زۆر باشە ناوێکی تر جولیا یەک دوو سێ جولیا زۆر زۆر باشە هەر بژین ئەمە نمونەی یاریەکی تر بوو بۆ خۆ گەرم کردنەوە ئێستاش دەست بە یاریەکی تر دەکەین. قوتابیان لە سەرەتای وانە و ناوەڕاستی وانە و کۆتایی وانە بۆیان هەیە بێزار بن لە وانەکانیان ئێستا ئێمە دوو یاری بەیەکەوە تاقی دەکەینەوە با بزانین ئەنجامەکەی چۆن دەبێت ئەگەر وانەکەی ئەمڕۆمان خۆش بێ هەندێک خۆش بێ هەندێک زۆر نا چۆن چەپڵە لێ دەدەن هەندێک خۆشە یاڵە چەپڵە لێ دەدەن سەبر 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 هەندێک خۆش بێ ئەی ئەگەر وانەکەمان زۆر خۆش بێ زۆر باشە ئەی ئەگەر وانەکەمان زۆر زۆر خۆش بێ ئەی ئەگەر وانەکەمان زۆر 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 خۆش بێ زۆر زۆر باشە زۆر باشە ئێستا یاریەکی تر بەیەکەوە دەکەین من دەڵێم بچین بچین ئێوە بڵێن بۆ کوێ بچین من دەڵێم بۆ لای مێشەنجوینەکە کە گوتم بۆ لای مێشەنجوینەکە هەمووتان بڵێن زز منیش لەگەڵتان دێڵێم باشە بزانم کێ دەنگی لە هەمووان بەرزترە زز باشە یەک دوو سێ بچین بچین بۆ لای مێشەنجوینەکە ئەم جارە دەستیشمان بەکاردێنین باشە بچین بچین بۆ کوێ بچین؟ بۆ لای مێشەنجوینەکە. زۆر باشە.